ئەم گفتوگۆیەمان یاخود ئەم ئیڤێنتەمان بە هاوبەشی لەگەڵ ڕێکخراوی ئازادبوونە پێکەوە. هیوادارین بتوانین کارەکان بە شێوەیەکی باش بگەێنین بەیەوە و دواتر و گفتوگۆی دروست بێت. هەڵبەتە گفتوگۆی ئێمە ئامانجێتی کە بتوانین لە ڕووی هونەریەوە، لە ڕووی ژینگەییەوە، یاخود لە ڕووی وەکو چالاکی کە چۆن نەتوانین ڕۆڵێکی ترمانە یاخود کاریگەری دروستکەین. هەڵبەتە ئەم پرۆژەیە ئێمەش کە دەستمان پێکردووە لە ڕوانگەی هونەری و لە فۆرمی جیاوازە خۆی بینێتەوە و ئەم شێوازی دانیشتنەشمان ڕاستەکەی مەنەسەکە وایە بۆی بتوانین گفتوگۆ لەگەڵێ وا بەرپا بکەین. و بێجگە لە باسی پرۆژەکە هەر یەکێک لە هونەرمەندەکان کە ئامادەی هەیە لێرە باسی کارەکەی خۆیەکە لە چ کۆنسێپتێک، واتە چ چەمکێک لە پشتی کارەکەیەوەیتی و بۆ ئەم کاری بە ئەنجام گەیاندووە. هەڵبەتە کارەکان نەشتوانین لەسەری بمێنین و دواتر لە دوایەوە بتوانین گفتوگۆیەکی کراوە دروستکەین لەگەڵێوایە. دووبارە بەخێربێن، زۆر سوپاس بۆ ئامادەبوونتان. پرۆژەی ژینگەی تۆ لە ماوەی مانگی ڕابردووە ئێمە لە کارگەی کللتوری کارگەی کۆنی جگەرە نمایشمان کرد لە گەلەری ئێستا کە سێ گەلەری قەبارە گەورە لە خۆگرێ. هەڵبەتە ئێمە ئاماژە بۆ بین ئێمە لە جۆرێک لە کارکردنا لەم background ێکی کارکردنی هونەریمان هەیە، ئەویش پێوتێ کارکردنی نێوان خەڵکە یاخود چەمکی ناو public space. ئەمیش چۆن کاری ئێمەوەیە کە چۆن پرسیار لە ناو خەڵکە یاخود ئەو تێمایی کە لە ناو خەڵکە هەڵیبژێرین و کاری لەسەر بکەین، لە فۆرمێکا نیشانی بین کە فۆرمەکە پرسیار دروستکە، فۆرمی هونەری یاخود لەگەڵ ئەو نوێبوونەوانەی ئێستای سەردەم کە لە خۆی گرێ بتوانی جۆرێک لە پەیوەندی دروستکا لە نێوان خۆی و بینەرە. ئەم کارەی ئێمە جیاواز لەوەی کە وەکو هەڵواسینی تابلۆ مامەڵەی لەگەڵا بکرێت، کارەکە ڕاستەخۆ دەچێتە نێوان خەڵکەوە، ناو خەڵکا بەشداری دەکات و خەڵکیش بەشێکە لە ناو کارەکە. هەڵبەتە کۆنسێپتی جیاوازی هەیە و ئێمە دیزاینی یاخود شێوازی نمایشی ئەم پرۆژەمان وا پلان بوو کە لە ناو فەزای گشتیان نمایش بکەین، بۆ لەبەروی بتوانین ڕاستەخۆ پرسیارەکەمان بەرینە ناو خەڵکەوە و بەرکەوتێکی خێراتری هەبێت. بەڵام بە هەندێک هۆکاری ئەتوانین بڵێین لە لایەنی security و هەروەها پەش و بڵاویەوەی کە بە بەرامبەر بڵین دام و دەستگاکانە بیت ئێمە نەمانتوانی نمایشەکەین، بۆیە دواتر بتمانەوە ناو گەلەری. پێویستەکە لەگەڵ کارەکانیش ئاماژە بۆ بین کە چۆن ئەم کارانە خۆی لە فەزای گشتیان نمایشەکە. ئێمە وەکو ناوەندی میدیایی کولتوری سولیۆنی هەڵبەتە کە خاوەنی چەند پرۆژەیەکین، ساڵانە پرۆجێکتی خۆمان هەیە، ئەوی چۆن بتوانین پێکەوە بیرکەینەوە لە شێوەی تیمە نیشانی بین و هەروەها بشتوانین زۆرترین پرسیار یاخود زۆرترین پەیوەندی دروستکەین لەگەڵ خەڵکا بۆی بتوانێت بەردەوامی هەبێت. هەڵبەتە لەسەر چەمکی بەردەوامی sustainability کارەکەین بۆی بتوانین پرۆژەکان قۆناغی دواتر و نمایشی دواتریشی هەبێت. من یەک یەک دەچمە سەر کارەکان بۆی بە خێرایی بتوانم تێگەشتنێکی خێراتان هەبێت لەسەر کارەکان. هەڵبەتە لە کاری ئەلبەرتۆ لۆماسەوە دروست بکەم، ئەمە ئاماژە بۆش بین کە ئەمە کەتەلۆگی پرۆژەکەمانە لە ئێستادا تەواو بووە. ئەلبەرتۆ لۆماس هونەرمەندێکی ئیسپانیە لە خەڵکی هەرێمی باسکە. ئەم کاری کە کردی لە هەڵبەتە لەسەر ناسنامە و لەگەڵ ژینگە گۆڕانکاری کەشوهەوایە کارەکات. ئەمەی کە بەکاری هێناوە لە شێوازێک کە توانین بڵێین generate ی هەڵواسینی تەلی سلێمانی کردو، ئێمە کە لە ناو بە مۆلیدە و بەو شێوازی ڕاکێشانی کارەبایە کە هەمانە، هاوکار لەگەڵ ئەوەشی لەو کاتێک کە لێرە بوو جەنگی نێوان ئێران ئیسرائیل دەستی پێکرد، وەکو هونەرمەندێک کە research گەڕانی خۆی لەو کاتایە کە تایە ئەژی و چۆن بتوانێت مامەڵە بە بارودۆخەکەوە بکات و کەرەستەکەی کە بەکاری هێناوە هەمووی کەرەستەی نایلۆنی ڕۆژانەن. ئەگەر لە ماوسەکە دیار بێت کە ئاماژەی پێدەم، ئەم تێکستانە کە ئەنووسێتەوە بە ئامێرێکی سریریە کە خۆی دروستەکە، هەموو ئەو دەبە پلاستیکیانەی کە ڕۆژانە ئێمە بەکارهێنین شێوازی ڕیشاڵ ڕیشاڵێکە و دواتر دەڵێ ئامێرەوە recycle ەکاتەوانی و تێکستانە بەکارهێنی. ئەو تێکستانە راپۆرتی گشتگیری ئەتوانی بڵێ global ە لە سەراسی جیهانە کە ئەو راپۆرتانی لە بۆ ژینگە پێشکەشەکرێت. ئەو لە ڕێگەی و داتایە و تێکەڵکردنی کەمێک لە لایەنی ئەدەبی نمایشی پێکاتەوە بۆی بتوانێت پەیوەندی لە نێوان خەڵکا دروست بکات و کارەکەشی خۆی لە نێوان سێبەر و ڕاستی کارەکە پیشانەداتەوە. هەروەها موبەریدەی بەکاری هێناوە لەبەرەوەکو ئێمە وەکو ئامێرێکی فێنکەرەوە بەکاری هێنین. ئەم کارەی ئێمە ئاماژە بۆ بین ماوەی مانگێک بەردەوام بووە لە نمایش لە گەلەری ئێستا. کاری هونەرمەند پێشەوا مەحموودە. هەڵبەتە ئێمە لەمەشەوە باس لەوە کەین کە ئەم شێوازی کارکردنی ئێمە بۆیە لە بیرمان نەچێت قۆناغان پێڵێن بەشداریکردنێکی گشتگیرە، تەنها نەبەسراوەتە بۆی کە هونەرمەند یاخود کەسێکی دیاریکراو کاکە، بە پێچەوانەوە چ پرسیارە دە یاخود چ جۆرێک لە گەڕانی خۆتە دە. ئاماژە بەوەش بین کە شادۆ خان خۆشی کە وەکو بەڕێوبەری پرۆژەکەش کاری کردووە و هەروەها کاری کارێکی ئەتوانین بڵێین هونەریشی تیا بە ئەنجام گەیاند کە دواتر دێنە سەر باسکردنی ئەم کاری هونەرمەند کاک پێشەوا کە خۆی خەڵکی ناوچەی قەڵادزێیە کاری لەسەر و گوندە کردووە کە خۆیان خاوەنداری تێکەوت خەڵکی ئەو گوندەن بۆ یەکەم جارەکە لە ساڵی ئەم ساڵە بەر وشکە ساڵیە کەوێتەوە کە زانانی ئەمە چەمکێکی گشتیە کە هۆکارەکەشی زانین بە هۆکاری گەرمبوونی زەوی و گۆڕانی کەشوهوای جیهانی هەڵبەتە ئەم ناوچەش لی بێبەش نیە و لەگەڵ نەبوونی ستراتیجی و پلانی دیاریکراویشە ئەم بە فەزایەک یاخود توانین بڵێین بە قەبارەیە کە خۆی ویستێتی و ئەو وشکیە بە هەمان شێوە لەو شوێنێک کە ڕووی داوە هەڵیگرتوەوە لە فۆرمێکا پیشانی ئەداتەوە. هەڵبەتە لەم پیشاندانەوەی کارکردنی هونەریە ئەیەوێ خێراتر یاخود سیاقەکەی بگۆڕێت، نێوکۆکەی بگۆڕێت لەوەی کە ئێمە لە فەزای گشتیا درک هەموومان درکمان هەیە بەرامبەری و ئاگاداری هەواڵەکانیشین، بەڵام کاتێک ئەیکاتەوە ناو شوێنێکی جیاوازتر کە وەکو گەلەری مامەڵەی لەگەڵاکا ئەویش ئەوێ کاتێکا چین چ گفتوگۆیەک دروست دەکا یاخود ئەو بەرکەوتنە خێرایەمان چیە لەگەڵ ئەم مژارە تازەیە. کاری خاتوو نیگا سەلام هەڵبەتەمانە کە بمناوە بە خێرای باسەکەم خۆیان لێرە نین کە بە هەر کچێک هۆکارێ بێت کە ئامادە نەبوون. نیگا سەلام کاری ئەمە بیرۆکەکەی لە قاپی ئایسکرێمی جارانی خۆمانەوە دێت کە بۆ پەیوەندی دروستمانە کرد بەکارمانەیەنە لە نێوانەکە وەکو یاریەکی سەیر کرابێ ئەم لێرە بە فۆرمێکی جیاواز دروستی کردەوە بۆی بتوانێت پەیوەندی لە نێوان کەسەکانە لەوێ دروست بێ قسەکردنێکی ڕاستەوخۆ ئەڵبەتە لەسەر بابەتی ژینگەیی. ئەمان کاری خاتوونەنیا کە خۆی لێرە ئامادەی و حەزەکە خۆی ئاماژەی پێبات. سەرەتا بەخێر بێن. تاوان ئەم ئیشە من لە مەرحەلە چوارە بنیاتم ناوە لەگەڵ مامۆستاکانی ئەوەیە بۆ ئەتروحە دروست بووە. باسی دەنگ ئەکا ژاوەژاو ئەو ژاوەژاوانەی کە بۆنە لە ڕۆژانە ئێمە بەرگۆمان ئەکەوێ و شێوازی دروستکردنەکەی ئەوەیە کە من هاتووم ئامێری پیانۆم هێناوە کە ئامێرێکی زۆر ڕتمدار و ڕێکە و بەستومەتەوە بە چەند device ێکەوە کە device ەکان هەمومان لە ماڵەوە هەمانە و بەرچاومان کەوتووە و هەمووشی دەنگی تایبەتی خۆی هەیە کە ینی هیچ ناتوانانی چۆنەڵی بڵێن کۆنترۆڵی بکەی ئەو دەنگانە بۆ نمونە مەکینەی خەیاتی تایە کە سەوتی خۆمان نەزانین کە چۆنە و کۆنترۆڵ نەکراوە هەمووی بەستووە بە پیانۆکەوە لە کاتی touch کردنی پیانۆکەیە تۆ ئەو device انە ئیشەکات ئەم ئیشە هەر هەر خۆشی هەموو ئیشەکان وایە بڵێن کە ئێمە هەوڵمانیاوە بینەر بچێتە ناو ئیشەکە و بینەر وا لێ بکەین join ببێت لەگەڵ یا خۆی ئەزمونەکە بکە و ئەگەر سەرەتا بچی بڵین ئیشی پێ بکەی هەوڵەی هەموو پێتەکان پێکەوە بکەیت کە هەمووی پێکەوە ئەکەی سەوتی ژاوەژاوێکی زۆر زۆر گەورە دروستە بێت کە لەوانەیە خۆت زۆر متعی لێ ببینی بەڵام ئەوانەی کە لە چواردەورتن پێی بێزار ببن لە بەرەی ها هەموو سەوتەکان پێکەوەیە بەڵام هەر خۆی ئینسانیش شتەکی وایە کە شتێکە بینێ ئەوێ هەمووی تاقیکاتەوە هەمووی تەچ بکە تەبعەن لایەنی تەکنیکیەکەی بڵێن دروست کراوە یعنی یەکێک بۆی دروست کردو و باسی دەنگ ئەکا لە ژینگەیە ینی چۆن ئەڵێی ژاوەژاو چۆن بۆتە هۆیەوەی کە ئێمە بێزار ببین ئیتر هەر پرسیارێکیشتان هەبوو ئەتوانن لە خزمەتانە بین. ئەم کارە بڵێ کاری هەردوو هونەرمەند هۆشەم باچە لەگەڵ خاتوو نیگا سەلامە کاک هۆشەم خۆشی لێرە ئامادەیە گەر حەزی کرد لێرەوە دانیشێ گەر باسێکی کارەکەیان بکات کارەکەی کارەکەی ئەمان لەسەر داتای ئێستاییە دەربارەی ژینگە کە ئەو داتانی لە بەرهەمهێنانی پلاستیک یاخود کاربۆندا دروست دەبن هەڵبەتە بە دوو فۆرم پیشانی یاوەتەوە ئەویش چۆنە و پەیوەندی دەنگەش لەگەڵ خوێندنەوەیە دروستە کاتێک کە تۆ ئەیخوێنی تەوانێ و لە دەنگێکیش کە لە background دا لە ئەتوانین بڵێن ئەیشوبێنێ بەو تایپەی کە تۆی کەی بووی چەند ئەم داتایە لەگەڵ مێشکی تۆیا تێکەڵ دەبێ یاخود چەند ئەم داتایە وەریەگری وەکو بابەتێکە کاری لەگەڵا بکەیت هیوادارم هەڵە نەبوو ئەمەش هەر کاری کاک ڕۆشن خۆیەتی ئەم لەسەر نەمانی ئاوی شیرین یاخود کەمبوونەوەی ئاوی شیرین کە ئەم یەکێک لە گەلەریەکانی بە قەباری گەورە بەکارهێناوە و تیایدا سەرچاو ئاوە شیرینەکانی دەوری سلێمانی بەکارهێناوە لەم فۆرمانە کە هەمووی خۆی لە سەرچاوەکانەوە هێناوێتی و لەو فۆرمە خێرایە پیشانی با کە هەموومان بەرمانەکە کاتێک بەر وشکبوونەوە کەوین یاخود بەر چەمکی ئاوە کەوین هەرێک بۆ ماڵی خۆمان کە. تەنکیەکی سەربان کە وەکو store ی ئاو یاخود وەکو خەزنی ئاو بەکارێنی بتوانێت لە فۆرمێکی خێرایە پیشانی تۆی بات و گفتوگۆیەکیش دروست کات. کە تەواو بووم یەکسەر ئەیکەین بە پرسیار. ئەمە کاری ئاڤان عومەرە. خاتوو ئاڤان کاری لەسەر چی کرد؟ ئێمەش کە لە ئەو ماوەی مانگەی کارکردنەمان لە ناو گەلەریا بۆ ئامادەکردنی کارەکان، ئێمەش وەکو بڵێین چ وەکو ئەو کەسانی کە کارەکەین لەوێ پاشەڕۆی خۆمان هەیە، پاشەڕۆی جیاوازمان هەیە بۆ کارەکانمان بەکارێنین. ئەو کاری لەسەر کۆکردنەوەی پاشەڕۆکەی ئێمە کرد کە لە فۆرمێکا پیشانی با کە ئێمەش پاشەڕۆ یاخود قەبارەی فڕێدانەکەی ئێمەش چەنە ڕاستەوخۆ لەویا دروستە بوو، یاخود ئەو کەسانەشی کە سەردانیانە کرد شتێکیان بەدەستەوە بایە دەچووە ناو کارەکە، واتە ئەگەر سەردانکەرێکی ناو نمایشەکەش پاشەڕۆیەکی پێ بایە دەچێتە ناو کارەکەی ئاڤان خان و بێجگە لە پاشەڕۆی ئێمەش. و لە دواتر ئەم کارە ئەیەوێ لە فۆرمێکا ئێستا کە لە تەواو بوونایە و کارەکە ماوەتە ئەیەوێ لە فۆرمێکا خۆی بکاتەوانێ بۆ ئەوەی کە حەجمەکە پیشان بە کە لەو ماوە دیاریکراوە چەند پاشەڕۆمان هەیە و گەر بتوانێت بۆ هەموو کارەکانیش بتوانین بۆ شوێنان و بۆ نمایشی تر بەردەوامی بێت و بتوانین نمایشی بکەینەوە. ئەمە کاری خاتوو سیڤەرە. گەر بەخێر بێن. سەرەتا با لەوێ دەست پێ بکەم باسی ئاوێنە بکەین. ئاوێنە مەتریاڵێکە ڕۆژانە هەمومان بەریەکەوین، بەڵام ئەو بەرکەوتنەی کە ئێمە ڕۆژانە بەریەکەوین جیاوازە لەوەی کە من چۆن بەکارم هێناوە لە کارەکەمە. سەرەتای دروستبوونی ئاوێنەش باس بکەین کە ئاوێنە لە سەرەتاوە لە کە دروست کراوە داهێنراوە بۆ دوو مەبەست داهێنراوە، یەکیان بابەتی زانستیە، دووەمیان ئەوەی کە ئینسان بتوانێت گرنگی بە خۆی بە خۆی لێوە ببینێت. بەڵام لێرەیە من کە ئاوێنەم بەکارهێناوەتەوە لە ئاوێنێکی زۆر ڕۆژانەیەوە کە ئینسانە چێتە دەرەوە خۆی لەبەر خۆی سەیرەکا قژی چاکا چزانم هەر وردەکاریەکی تر بێ خۆی ڕێگەکات ئەیخەمە بەردەم ئاوێنەیە کە خۆی تیا نابینێ. ئاوێنەکە فۆرمێکی لاکێشەیی دوو مەترە. مامە ئازەر گیان عەفو ئەتوانی ڤیدۆکەیش بۆ بکەی؟ ڤیدۆکەشتان پیشانێم کە فۆرمێکی دوو مەتریە، مەتر بە دوو مەترە. هەر چوار لاکەی هەر چوار لاکەی ئاوێنەیە لە ناوەڕاستی هەر ئاوێنەیەکیانە فۆرمێکی وەکو ئینسان ڕەش کراوە بۆی کە لاشعوریەن ئینسان کە فیگەری مرۆڤێک ئەبینێ حەزەکا خۆی پێ بەراورد بکا بچێتە ناو ئەو ئەها هینێ بکات بەراوردکاریە بکا لە بینی فیگەرەکە و خۆیان. هەر هەر بینەرێک کە ئەچێتە بەردەم ئاوێنەکە ئەچێتە بەردەم ئەو فیگەرە ڕەشە هیچ شتێک نابینێ خۆی نابینێ غەیری ئەو background ەی کە لە چواردەورمانە. تەبعەن تەنها ئەم کارە بوو کە توانیمان لە فەزای گشتیە نمایشی بکەین دوای یەک دنیا گێرە و کێشە کە لە ڕووی ئاسای ئەمن و ئاسایشەوە کێشیان بۆ دروست دەکردین کێشە بوو لە بەردەرکی سەرا توانیم تقریبا دوو سەعاتێک عەرزی بکەم ئەویش لەبەر ئەوە بەردەرکی سەرام هەڵبژارد وێنەییەن بەردەرکی سەرا زۆر تێکچووە یعنی هەمووی flex ە هەمووی wire ە هەمووی پلاستیکە یعنی ناتەنزیمیەکی بێحەدە لەوێ. ئینجا لێرەوە ئەمەوێ ئەو پرسیارانە بجوڵێنم ئێمە کە مرۆڤ دایمە خۆی بە سەنتەری هەموو شتەکان ئەزانێ ئێمە دایمە هەستەکەین سەنتەرین بەڵام لەوەیە کە لەو کردارانەیە کە ئەنجامیەین هەر بیر لەوە ئەکەینەوە کاتێک کە ژینگە پیسەکەین بیرمان لای ئەوە هەیە کە ئێمە سەنتەرین بەڵام بە شێوازێکی تر زەڕبە لە خۆمانینەوە ئەو ئەو ژینگە پیسکردنەی کە پیسیەکەین دووبارە بە شێوازێکی تر بە شێوازێکی زۆر خراپ بەر ئێمە کەوێت و ناشتوانین هیچ بکەین لەبارەیەوە تەوان تەنها ئەوەیە کە پرسیار دروست بکەی لای بینەر و بینەر بێنیتە ناو ئیشەکەوە. هەبوو ڕەئی جیاوازی هەبوو ئەو لە هەمان کاتا ڕەئەکەشی زۆر باش بوو لەسەر ئیشەکە یعنی زۆر جوان بوو. بەڵام بەگشتی feedback ی خەڵک زۆر باش بوو. ئەوەی کە گرنگ بوو بەلامەوە کە ئەوە بوو ئاوێنەیەکە ئاوێنە تەقلیدیەکەی نییە چیتر، ئەو ئاوێنەیە کە لە پرسێک لە لەبیری بینەرا ئاجوڵێنێ بیر لە کۆمەڵێ شت بکاتەوە کە ڕەنگە ئاوێنەیەکی عەتیادی واو لێ نەکا بیری لێ بکەیتەوە، ئەویش بابەتی ژینگەیی بێ. زۆر سپاس. طبعا سیڤەرخان هەر چاوەڕێ بووم خۆی باسی بکات، بەڵام لەوانەیە چوبێتە ناو بابەتەکە و بە شێوازێک تر خوێندنەوەی بۆ ئەکا. بەڵام من کە بیرۆکەکەی باس کرد بەڕاستی زۆر سەرسام بووم کە هونەرمەندێک کە بەو شێوازە بتوانێت بابەتێکی ژینگەیی بەو نەوعە بخاتە بەردەمی بینەر، کە ئێمە هەر دایمەن بە قسە، بە توێژینەوە، بە داتا و زانیاری لە ڕێی سکرینێکەوە، لە ڕێی بەرنامەیەکی تەلەفیزۆنیەوە، لە ڕێی دانیشتنێکەوە، بۆ نمونە ئێمە خەڵک هاوشارەکەینەوە لەسەر ژینگە و چۆن ژینگە ببینێ، بەڵام قەت ئێمە بیرمان لەوە نەکردبوو لە فۆرمێکی هونەریا بیهێنین پێی بڵێین وەرە ژینگەی خۆت ببینە، خۆت مەبینە، بۆ یەک جاریش بێ تۆ سەنتەر نیت، تۆ بەشێکی لەو ژینگەیە و جارێک ببورە لە خۆت و سەیری خۆت مەکە، سەیری دەوروبەری ژینگەی خۆت بکە، تۆ لە چ بەشێکی ئەم ژینگەیە بەشداریو کردووە بە تێکدانی یاخود بە چاککردنی، ئێمە تەنها باسی خراپیەکانی ناکەین باسی چاکیەکانیشی ئەکەین. لەو کاتە ئێمە کە ئاوێنەکەمان بینی و لە بەردەکی سەرا چاوەڕێی ئەومان ئەکرد خەڵک لە بەردەم ئەو پارچە تارماییە بۆستێک نەک سەیری خۆی بکا، بەڵام زۆربەی خەڵکەمان بینی خۆی ئەوانە هەمووی داتایە بۆ بۆ هونەرمەندێک یا بۆ هەر کەسێکی کە کە لێکدانەوە بۆ ئەو کارە بکا کە ئێمە ئامادە نین سەیری خۆمان نەکەین، دایمەن ئەمانەوێ سەیری خۆمان بکەین، ژینگەی دەوروبەرمان ئیهمال کردووە، بە پێی ئەوەی کە ئێمە خۆمان بە سەنتەر ئەزانین بە پێی ئەوە مەسئولیاتمان هەڵنەگرتووە نەچوینەتە ژێر لێپرسراوێتیەوە کە مادەم سەنتەرین کەواتە بێ پشکی شێر بەر ئێمە ئەکەوێ وەکوو باڵادەستێک کە خۆمان با بڵێین سەپاندووە بەسەر ئەو ژینگەیە و هەموو شێوازەکان و هەموو سەرچاوەکان بە ئارەزووی خۆمان بەکارێنین، بەڵام پرسیارێک لە خۆمان ناکەین ئێمە چەندێک ئێمە هاتووین هاوکار بووین لە چاککردنی ئەو ژینگەیە، خۆمان نەبینین، سەیری دەوروبەری خۆمان بکەین. ویستم ئەو خاڵە ئیزافە بکەم، داوای لێبوردن ئەکەم ئەگەر کاتی برادەران. طبعا زۆر بە خراپی هەموو ئەو بەڕێزانە کەم جەنابتان ئەکتان کێشاوە هاتون لێرە ئامادەن سوپاسانەکەم. ئەگەر مەجالتان نەبوو بێ سەردانی پێشانگاکە بکەن بتوانن لە ڕێگەی ئەم دانیشتنەوە زانیاری وەربگرن کە ئەو کارە ئێمە کە ئەنجاممان دا وەکو پرۆژێکی ژینگەیی و هونەری کە چ کارێکی گرنگ بووە و چ کاریگەریی دروست کردو و کەسانی کە سەردانیان کردوین. تەبعەن ئەو 14 کارە هونەری کە مامۆستا ئازەر و هاوڕێیانم ئاماژەیان پێیا پێکهاتووە لە کۆمەڵێک کاری هونەری ژینگەی کە هەرێکی باسی فۆرمێکی پیسبوونی ژینگە ئەکات و کۆمەڵێک هونەرمەندی ناوخۆی نێودەوڵەتی بەشداریان تیا کردووە و ئەم کارە گرنگە پێم وابێ یەکەم جارە کە لە سێ گەلەری گەورەیە و بەو قەبارەیە کە ئەو کارە هونەریە ژینگەیە بخاتە بەردەم ئەو کەسانی سەردانی ئەکات کە خۆی ببێ بە بەشێک لە کارە هونەرییەکە، خۆی ببێ بەشێک لەو ژینگەی کە ئێمە ناومان ناوە پڕۆژەکە ژینگەی تۆ، کە یەتە ناو کارەکەوە وەکو لەوحەیەکی تەقلیدی، وەکو بابەتێک یا ئۆبجێکتێک کە دانرێ لە پێشانگا کە بێ سەیری بکات و تەنها ڕێی هونەرمەندەکە زاڵ بێ بەسەر کارەکە، خۆی ئەبێ بە بەشێک لەناو پڕۆژەکە ئەگەڕێ لە ئیشەکەی کاک هۆشەنگا خۆی ئەچێت ئەگەڕێ بە ناو گەلەرییەکەیا و ماپێکی پێ، نەخشەیەکی پێ سەرچاوە ئاویەکان بەسەرەکاتەوە کە ئەم سەرچاوە ئاوە شیرانەنانی کە لە سلێمانیا هەیە لە ئێستایا لە چ دۆخێکایە؟ بیر بکاتەوە پرسیار لە خۆی بکا ئەم سەرچاوانە ماون؟ ئایا پیس بوون؟ ئایا سەرچاوەکانیان بە کەڵکی خواردنەوە یەت؟ وە ئەو سەرچاوانە چەندێکن کە لە دەوروبەری سلێمانیا هەیە؟ بەڕاستی کۆکردنەوەی ئەم کارانە هونەرمەندێک پێی هەڵسێ ئەمە بیرکردنەوەیەکی قوڵی لە پشتەوەیە وە ئەو کەسە هەست بە لێپرسراوی دەکا بۆیە کارێکی وا هونەری ئەکات. کارەکانی تریش حەز ناکەم درێژەی پێ بەم بەڵام ئەو کارەی کە خۆم بەشداریم تیا کردووە ڕاستەکەی پێکهاتووە لە خستنەڕووی داتا و زانیاری لەسەر پیسکەرێکی تری ژینگەی دەوروبەرمان کە کەمترین باس و گفتوگۆی لەسەر کراوە. کە ئێمە باسی پیسبوونی سەرچاوە ئاویەکان ئەکەین بە ئاوەڕۆی کارگەکان، بە پاشەڕۆی ماڵان و شارەوانی و خەستەخانە و هەموو ئەو سەرچاوانەی تر کە سەرچاوەکانی ئاومان پیسەکەن، سەرچاوەیەکی نادیار هەیە کە باسی ناکەین. باسی پیسبوونی ژینگەی دەوروبەران کرد بە پلاستیک و بەو مادە سەفەریانەی کە بۆ یەکجار بەکاریان و فڕێیانێن و هەموو ئەو پلاستیکانەی کە هەموو ژیانی ئێمەی داگیر کردووە لە هەموو ئەو شتانەی کە بەکاری ئەهێنین سەرچاوەیەکی تر هەیە کە باسی ناکەین کە باسی پیسبوونی خاک و هەوا ئەکەین کە باسی هەموو سەرچاوانەی تر ئەکەین کە ئێمە وەکو مرۆڤ دەستمان هەیە لە پیسکردنیان بەڵام سەرچاوەیەک هەیە کەمترین باسی لەسەر ئەکەن کە ئەویش جلوبەرگە کە ئێمە هەر تاکێک لە ئێمە بەبێ جلوبەرگ ئێمە ناتوانین هەڵبکەین و پێویستە بەردەوام ئێمە بەکاری بێنین و سەرچاوەیەکە کە ئێمە ڕۆژانە پەیوەستین پێوەی و بەکاری هێنین بەڵام قەت بیرمان لەوە نەکردووە سەرچاوەی ئەم جلە لە کوێوە هاتووە و دوای بەکارهێنان بۆ کوێ ئەچێت لەو دەقەی کە ئەم سەرچاوەیە ئەکرێ بە خامێک و ئەچێتە کارگەکانەوە لەو دەقەی کە با بڵێن ئەگەر سەرچاوەکەی ڕووەکی بێ یاخود دەستکرد بێت سەرچاوەکەی لە کوێوە هاتووە و چەندێک ژینگەی پیس کردووە لە یەکەم سانیەی دروستکردنی ئەو مادە خامەوە تا گاتە کارگەکان هەتا دیزاین نەکرێت و لە کارگەکانا چەنەها پرۆسەی چارەسەرکردن و زیادکردنی مەوادی شیمیایی و ئەنواع زیادەی تر کە ئیزافە کرێت بۆ قوماشە کە ئێمە لەبەرێکین بە ڕەنگ و کواڵیتی و هەموو پێکهاتانی تر گەر ئێمە باسی دروستکردنی قوماش بکەین ئەوە دراسەیەکی دوور و درێژە بەڵام ئێمە باسی ئەوەکەین کە چ کاریگەریەکی هەیە لەسەر ژینگە. لەو کاتە کە دیزاین ئەکرێ وەک بەکارهێنەرێک بەکاری ئەهێنین هەتا ئەو دەقەی کە ئێمە ئیتر چیتر پێویستمان بۆ پارچە جلە نامێن و فڕێی ئەین بۆ کوێ ئەچێ خۆ ئەم جلە لە خۆیەوە ناچێتە هەوا و شی بێتەوە ئیتر هیچ کاریگەریەکی نەبێ بەڵکو وەک هەر سەرچاوەیەکی تر کە ئێمە باسی کارگەکانەکەین ئەی کارگەی جلوبەرگیشمان هەیە کە باسی پیسبوونی ئاوەڕۆکەین ئاوەڕێ و کارگانەمان هەیە کە جلوبەرگی لێ دروست دەکرێت کەمە سەرچاوەیەکی شاراوەیە بۆ کەمبوونەوەی سەرچاوە ئاویەکانمان کە سەرچاوەیەکی شاراوەیە باسی ناکەین نەک شاردرابێتەوە ئێمە خۆمان بێ ئاگاین لێی کە بیرمان لێ نەکردووەتەوە و زۆر ئێستا کە هۆکارێکی تر وای لێ کردم ئەگەر کاتم مابێت ئەوەیە کە مۆدەی خێرا کە کاریگەری کردووەتە سەر هەموومان بەبێ بیرکەینەوە پارچە جلێک کە ئایا ئەو زەرورەتە هەیە کە من بچم بیکڕم لەبەرئەوەی مۆدێلێتی بچی بیکڕم و تەواو ئیتر دوای بیر لەوە نەکەمەوە چەندێک لە ڕووی مادیەوە من زەرەرەکەم ئایا چەندێک زەرەریش بە ژینگە ئەگەیەنم لە هەموو ڕووەکانەوە بە بیری لێ بکەیتەوانێ ئەم سەرچاوەی کە بۆ دروستکردنی جلوبەرگ بەکارئەهێنرێت تا ئێستا کەمترین باس و قسەی لەسەر کراوە، بەڵام هیچی کەمتر نییە لەو سەرچاوانەی تر کە ژینگەی ئێمەی پیس کردووە. چیتر ئێمە وەکو بابەتێکی لاوەکی سەیری نەکەین، بەڵکو ئەو داتایانەی کە ئێمە لەم کارەیا خستوومانەتە ڕوو کە من خۆم ئەو کارەم هەڵبژارد بەڕاستی وای لێکردم کە داتایەکی زۆر کۆبکەمەوە، بەڕاستی من ئەمزانی کاریگەری خراپی لەسەر ژینگە هەیە، بەڵام تا نەچوومە قوڵایی بابەتەکەوە نەمزانی بالضبط ئەو هەموو داتا زۆرەمان هەیە کە بێشومار داتایە بەڕاستی من نەمتوانی هەمووی لەسەر ئەو دیوارە بنووسمەوە بەڵام ئەوەی کە توانیمان و لۆیا جێ ببێتەوانێ جێگەمان کردو لە کۆمەڵێک داتای زۆر زۆرە کە هەموو ئەو سەرچاوە و پێکهاتانەی کە سروشتی پێکهێناوە ئەو جلوبەرگەی ئێمە لەبەریەکەین ئەگەر بەڕێزتان هەر search ێکی خێرا بکەن هەر ئێستا چوونە ماڵەوە یا لە هەر کاتێکی تر مەجالتان هەبوو search ێکی بۆ بزان چ کاریگەریی هەیە بۆی زیاتر لەسەری نەڕۆم مایکەکەمە دەست هاوکارم کاک گۆڤار کاکیش لەسەر کارەکەی خۆی بکات. زۆر سپاس هەر پرسیاریشتان هەبوو من ئامادەم دوای هاتنەکە کارەکان وەڵامی جەناب. ئەمە کاری خاتوو پاڤەیە. خاتوو پاڤێ وەکو نیشاندانی پێم وابێت لە فۆرمیشا کە سەیرەکەین فۆرمێکی خێرای هەیە لە چاو کارەکانی ترا بۆ بەرکەوتنی ئەویش ئەوەیە کە بینەری ئەو پاشەڕۆیا بین یاخود ئەو کاریگەری کە ئێمە هەمانە وەکو خەڵک ئەم لە ڕێگەی کارگەیەکەوە توانیمان بە نمونەمانە کۆ بکەینەوە لەم فۆرمای نیشانی بینەوە ئەمە کێشی گشتی بە کۆی گشتی کە باس لە کارەکەکە دوو تۆن و نیوە ئەمە بە پێ و داتایی کە بڵێن ئێمە بە لێکدانەوەی یاخود بەو داتایی کە باسی لێوەکرێ لە شارە ئەتوانین بڵین هەر یەکێک لەم مڕەبەعانەوە کەمە شەش پارچەیە بەکاریێناوە ئەتوانین بڵێن بە ڕێژەی پلاستیک بۆ ماڵێکە واتە ماڵێک لە مانگێکا بە کۆی گشتی پلاستیک کە بەکارێنێ گاتە ئەم ڕێژەیە ئەمیش ئەوەیە کە چۆن لە ناوەڕاستی گەلەرێکایە وەکو یەکێک لە فۆرمەکان بە شێوازێکی خێراتر پیشانی ڕاتەوانێ وەکو بەرکەوتێکی خێرا خۆ دەتوانین بڵێین پرسیارێکی خێراتر ئەو وروژێنێک ئێمە چ بەکاربەرێکی کاری خاتونیگایە هەڵبەتە هەموو ئەم پارچانە پارچەی خۆڵن هەمووی بە گرام دایناوە ئەویش ئەوەیە کە کاتێک تۆ تەنێکی دیاریکراو یاخود بابەتێکی ژینگەیی دەیە خۆی بارستەیەکی هەیە قورسایەکی هەیە بەڵام لەگەڵ گۆڕانی کەش و هەوا و لەگەڵ چوونە پێشەوەی پیشەسازی و گۆڕانکاریە سەردەمیەکان ئەمانە گۆڕانکاری بەسەرا دێت یاخود لێی کەمەکە لێی زیادەکە کە ئەویش بە کاریگەرە جیاوازەکان لە ڕووی ژینگەییەوە و بە ژمارەی ڕۆژەکان و پێم وابێ زیاتریش لە بەکاری کاری کاک گۆڤار لەگەڵ خۆی باسی کە. زۆر سپاس. بەخێر بن. کارەکەی من ڕاستەوخۆ لەسەر ناوچەی تانجەرۆیە کە بریتە لە دوانزە تابلۆی جیاواز یاخود با بڵێن ئەتوانین بڵێن دوانزە بیرۆکەی جیاواز چونکە کارەکەی من هەم بابەتێکی ڕخنەیە لە هەمان کاتیشا بیرۆکەیشە لە ناوچەی نەتانجەرۆ هەمومان ئەزانین کە من سەراحەتەن من زۆر درەنگ ئەم شتەم زانی چونکە کاتێکی ئەونە نابێت چەند ساڵێک پێش ئێستا بوو کە من چوومە ئەوێ ئەم شتەم بینی بە تەواوەتی چونکە زەویەکی زەراعیە لە ئێستا هەرچی قۆڵ و خاشاکی شاری سلێمانی هەیە ئەبرێتەوە بۆ ناوچەی تانجەرۆ لەوێدا ئەفڕێ ئەدرێت با بڵێین بە هەمان شێوە بۆری زێرابی تەواوی ماڵەکانی با بڵێین شارەکە جارێکی تر ئەچێتەوە بە ناوچەی تانجەرۆ لەوێش تێکەڵ بە ئاوی با بڵێن چەمی تانجەرۆ ئەبێتەوە کەم ئاوە ڕاستەوخۆ چێتەوە بۆ ناوچەی دەربەنی خان و لەوێ وەکو ئاوی خواردنەوە بەکارەهێنرێت کارەکە پیشاندانی دوو وێنەی ڕاستەوخۆی ناوچەکەیە کە ئەو خۆڵ و خاشاکەی کە لەوێ فڕێ ئەیرێ با بڵین شاخێکی زۆر زۆر گەورەی دروست کردووە لە خۆڵ و خاشاک کە ئەم شاخە گەورەیە بۆتە هۆی ئەوەی کە با بڵین لیکاوێک لە ژێر شاخەکەەوە دروستە بێ بە نێو خۆڵ و خاشاکەی کە لەوێیا بوونی هەیە ئەم لیکاوە direct ئەچێتەوە ناو ئەو چەمی تانجەرۆیە جارێکی تر کە تێکەڵە بێتەوە بۆ وەکو وتم ئەچێتەوە بۆ ناوچەی دەربەنی خان و یا چەند ناوچەیەکی تریش لەو منتیقەیە کە بۆ ڕێگایە ئەڕوا خەڵک بەکاری ئەهێنێ لە کارە هونەریەکانە کە بەکارم هێناوە دوانزە بیرۆکەی جیاوازی تایە کە ئەکرێ ئەم ناوچەیە وەکو چی بەکار بهێنرێت یاد خود ئەکرێ بیکەین بە چی ئەکرێ بابەتەکە زۆر زۆر گشتگیرە ئەکرێ هەرمووی بەکار بێنی لە لە هەمان ناوچە چونکە ناوچەکە زۆر زۆر گەورەیە بەڕاستی و ئەشکرێت یەک دانیان بە گەورەی بەکاربێنی لەوەیە بیرۆکەی جیاواز جیاوازی تایە وابزانم ناتوانین یەکێک سەیری بکەین وانیە کاک ئازاد؟ ئینجا بیرۆکەی زۆر زۆر جیاواز جیاوازی تایە مەسەلەن یەکێ لەوانە بە نمونە گوندێکی ژینگەییە کە ئەکرێ ئەو ناوچەیە بکرێت بە گوندێکی ژینگەیی خودی خۆی بۆ خۆی چونکە ئەو ئاوەی کە لەوێ هەیە ئەگەر بابەتەکەم خۆڵ و خاشاک و پیسی و ئاوەڕۆیە نەبێ کاچێتەوە ئاوێکی سازگارە یاخود چۆن پێ بڵێم ئەکرێ بە بکرێت بە ناوچەیەک بۆ پیتاندنی تۆ کە تایە تۆ دارە بەردارەکان لەوێ پێ بگەیەنرێن کە هەمووی بیرۆکەکان بە جۆرێک لە جۆرەکان گەڕاوم بە دواشیا و بە گونجاوم زانیوە بۆ ئەوێ بە تەواوەتی بۆیە بۆ شێوەیە دامناون من هەر ئەو نەمەیە لەسەری سپاستان. هەڵبەتە کارەکەی کاک گۆڤار وەکو بیرۆکەی جیاوازی تایە بە نمونە کارگەی وزەی جێگرەوە یاخود چەند جیاواز بۆیە پێویستە ئاماژە بەوانەش بی کاری خاتو هاونازە هاوناز جەلال ئەم کاری لەسەر قەوزە کردووە بەرەمهێنانی قەوزە لەبەرەوەی کە ڕۆکێکی بێدەمارە و ڕۆکێکە لە چۆنەڵی بەس دروستکردنی سیستمێکی ئاسان لەناو ماڵی شاتوانێت دروست لە هەندێک لە کارەکانەوەمانەیە و پرسیارەش دروست کەین لە نێوان خەڵکیشا ئەوەیە کە لە بیرکردنەوەی تازەی کارکردنی هونەری یاخود بیرکردنەوەی ئێستاییە بۆ فۆرمی هونەری ئەکرێ لە ڕێگەی کارەکەوە تۆ جۆرێک لە جوڵەیەکی جیاوازیش دروست بکەیت ئەکرێ چارەسەریەک بێت کە بە ڕێکخراوێکی ژینگەی یاخود چالاکوانێکی ژینگەی کەسێکی جیاواز ئەم بیرۆکەی بە نمونە گەشە پێدا و هونەرمەند لە فۆرمێکی کار پیشانیاتەوە بۆ دروستکردنی کاریگەری جیاوازتر ئەمە قەبارەکەی دوو مەتر بە دوو مەتر دەرەچێت کە بۆ کارکردنی بڵێن ئەگەر بە چوار گۆشە حسابی بکەیت ئەم قەبارەیە توانێت بۆ 16 کەس لەو فەزای خۆیان ئەگەر لێرە دایبنی بۆ 16 کەس هەواکە پاک دەکاتەوە کە تەنها پێویستیشی بە هەوایە لەگەڵ ئاوێکی بەردەوام لە ناوەمە ئەویش ئەو بیرۆکەیە خاتنەوە کە بنمە بۆ ناوەندە فێرکاریەکان یاخود بۆ ناوەندە ژینگەیەکان هەر بۆ جۆرێک لە کارکردنی تێبێ یاخود دەتوانانی وەکو دیزاین لە ناو ستۆدیۆکانیشا بە شێوازێکی جوان generate بکرێت دابنرێ بۆی بتوانێت سوودێکی ژینگەیی هەبێت سەوزبوونی بەردەوام پێشکەشکەی و قەوزە توانای زیندووکردنەوەی خۆشی هەیە هەڵبەتە ئەمە کارەکان بوو من ئەگەر بە خێرایی بچمەوە بم بەخشن سەر کارەکەی خۆشمەر بۆی باسی کەم هەڵبەتە من وەکو ڕێکخەریش کارم کردووە ڕێکخەری پرۆژەکە کاری خۆم تۆزێک لە فۆرمێکی خێراتراوی ژەوەی من کارم لەسەر کۆمەڵێک پرسیار کردووە پرسیاری ڕاستەوخۆ چۆن ئاراستەی وە یەکەم لەسەرم ڕووکاری ئەیبینن پێت لێ دەپرسم خۆت بە ژینگە پارێز دەزانی یاخود ئامادەی ژینگە پارێزی واژۆ بکە ئەم واژۆی تۆکو داتایەک وەرەگرم کۆکردنەوەیەکەوە لەسەر ئاستی نمایشکردنی چ لێرە بێ یاخود لە دەرەوە بتوانەوە داتایە کۆبکەمانە وەکو نیشاندانەوەی کە چەند ئامادەی تیا بۆ ژینگە پارێزە و جۆرێکیشە لە وەرگرتنی لێپرسراوێتی لەو کە چۆن ئامادەی ئایا خودم کارە بکات یاخود نا. ئێمە سوپاستان ئەکەین ئەگەر هەر پرسیارێ شتێکە بێتوانم لە لای خۆم ناوەکان تۆمار بکەین و بەپێی و کاتی لەبەردەستمانە گفتوگۆی سوپاستان دەکەم. تاکسی.